ئەف تازە و مەهناردە مامۆستا چیدی نابێت خوتبە بخوێنیتەوە؟ مامۆستا فەرزندە مزوری پێشنوێژ و وتارخوێنی مزگەوتی قەڵاتەسوور لە ناحیەی هەریری سەر بە قەزای شەقڵاوە لەلایەن وەزارەتی ئەوقافەوە لە وتارخوێنی دوورخرایەوە. ئەو مامۆستا ئاینییە لە گرتەیەکی ڤیدیۆییدا ڕوونی کردەوە، لەسەر ئەوە دوورخراوەتەوە کە لە وتاری ئەینیدا باسی ئەو بێڕێزیانەی کردووە کە سەرۆکی فەڕەنسا بە پێغەمبەر دروودی خوای لەسەر بێت و ئایینی ئیسلامی کردووە. لە کاردانەوەی دوورخستنەوەی فەرزندە مزوری، بەر لە ئەنجامدانی نوێژی ئەینی نوێژخوێنانی مزگەوتی قەڵاتەسوور گردبوونەوەیەکی ناڕەزایەتیان ئەنجامدا و ناڕازی بوون لەوەی مامۆستایەکی دیکە وتار بدات کە لەلایەن ئەوقافەوە نێردراوە. دواتر هێزێکی ئاسایشی هەریر بە بڵاوەپێکردنی گردبوونەوەکە چوونە بەردەم مزگەوتەکە و لە بەرامبەردا نوێژخوێنان بەشداری وتاری ئەو مامۆستا ئایینییان نەکرد کە لەلایەن ئەوقافەوە نێردرابوو. هاوکات لە دەرەوەی مزگەوتەکە هاوڵاتییەک وتاری بۆ نوێژخوێنانی مزگەوتەکە دا کە دواتر لەلایەن ئاسایشەوە بانگێشت کرا و ماوەیەک دەستبەسەر کرا. تیمی ڕۆژنامەوانی پەیام کە بۆ ڕووماڵی گردبوونەوە و ناڕەزایەتی نوێژخوێنان چووبووە بەردەم مزگەوتی قەڵاتەسوور، لەلایەن ئاسایشی هەریرەوە بۆ ماوەی دوو کاژمێر لەگەڵ تیمی کەناڵەکانی سپێدە و ئێن ئاڕ تی دەستبەسەر کران. لای خۆیەوە نووسینگەی سۆرانی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان ئیدانەی دەستبەسەرکردنی ئەو ڕۆژنامەنووسانەی کرد کە پێچەوانەی یاسای ژمارە 35 ی ساڵی 2007 و یاسای ژمارە 11 ی ساڵی 2013 ی مافی بەدەستهێنانی زانیارییە. جەخت لەوەش دەکاتەوە کە ڕۆژنامەنووس و میدیاکاران لە چوارچێوەی یاسادا ئازادن و ڕێگەپێدراون هەر گردبوونەوە و خۆپیشاندان و هەر چەشنە چالاکییەک ڕووماڵ بکەن. ئازاد ئۆمەراوەیی پەیامنێری پەیامیش دەڵێت، لە کاتی دەستبەسەرکردندا دەست بەسەر مۆبایل و کەرەستە ڕۆژنامەوانیەکانیشیدا گیراوە، هەروەها قسەی نەشیاو و بێڕێزیان پێکراوە. دیارە لە ناحیەی هەریر ئەمڕۆ گربوونەوەیەکی هاوڵاتیان هەبوو دژی ئەوەی کە مامۆستایەکی ئایینی لە وتاردان لەلایەن وەزارەتی ئەوقافەوە لە وتاردان لادرابوو، هاوڵاتیان بەمە ناڕازی بوون و گربوونەوەیان لەبەردەم مزگەوتەکە ئەنجامدا، بەڵام ئەوەی جێگای داخە ئاسایشی ناحیەی هەریر بە شێوەیەکی زۆر ناشرین و دوور لە یاسا مامەڵەی لەگەڵ ئێمەی ڕۆژنامەنووس کرد و سوکایەتی زۆر و قسەی ناشیاوی زۆریان بە ئێمەی ڕۆژنامەنووس کرد و هەروەها موبایل و کەلوپەلە ڕۆژنامەوانیەکانیشمان و ئۆتۆمبیلەکانمان لەلایەن ئاسایشی هەریرەوە دەستبەسەر کرا ماوەی دوو کاژمێر ئێمەیان دەستبەسەر دوورخستنەوەی ئەو مامۆستا ئاینییە لە وتاردان و دەستبەسەرکردنی تیمی ڕۆژنامەوانی پەیام و کەناڵەکانی دیکە لە کاتێکدایە کە لە دوای دەستبەکاربوونی کابینەی نوێمی حکوومەتی هەرێمەوە ئازادی ڕادەربڕین سنووردارتر کراوە و لە پارێزگاکانی هەولێر و دهۆک دەیان ڕۆژنامەنووس و مامۆستا و چالاکی مەدەنی دەستگیرکراون و بەشێکیان هێشتا لە زینداندان.